مایەک جوە نابی بەران ئیرۆ بجەنگێ دژمنان داغن لە دل کێشانە بەس خوێن وەک جوێن ئاش و چەمان پێلدانە کوردستانە بەس ئەف ترک و تاجیک پڕ غەزەب گرتن ji ئەلوەن تا حەلەب ئەم دانە بەر هەڤ ڕاست و چەپ تم کوشتن و تاڵانە بەس دیسا مە دل پۆڵایە تەڤ جارێک مەلێ کۆڵایە ئەڤ ئەی کورد بزانە ڕۆژ و شەڤ تاج و کەی و ئیمانە بەس بێ تاج و شاه و بێ سەرن بێ تۆپ و تانگ و لەشکەرن بێ سکە و زێرێ زەرن ڕابن ji خەو ئیجانە بەس زانین و خامە و رێبەری یەکتی و ملەت پەروەری نەرمی و مەردی و سەروەری ئەڤ ڕوومەتا ئینسانە بەس ئیرۆ نە ڕۆژا سەرخۆشی ئیرۆ نە ڕۆژا بێهشی ڕۆژا یەکیتی دڵگەشی یا گۆتن و خۆشخوانە بەس ئاغا بنێر شێخێن بەدەو مێرێن کورێ مێرانە ئەو بێ فۆرت و بێ پەسن و دەرە و ئیرۆ وەکی پاشانە بەس هەر یەک مەعاشەکتانەوان لێ هون پەزێ تم بێ شڤان مایەک جوە نابی بەران هون ئێن کول و دەردانە بەس بێ پادشاه و دەولەتن لەو ڕاک و هون بێ ڕوومەتن ئیرۆ تەنێ هون کێم کەتن ئەڤ کێمیە کوردانە بەس هەرچی نەزانە وەک مەیە دیسا ئەوی پشتێک هەیە هەردەم لە پەی دۆزا خۆیە لەشکەر لە پشت سیپانە بەس ئەم کورتەنێ بێمێر و پشت دژمن لە هاویر چار تەنشت هاویر دەبارن تیر و خشت تم کوشتن و زندانە بەس پشتاخوا ئەم نادن عەجەم دا ئەم بژین تەڤدەم بدەم بێ کوشتن و دەرد و ئەلەم ئەم کورد کورێ کەیانە بەس کەسرا و کەی تەڤیەن مەبوون ئەیران و کوردستان نەبوون فرسا کەڤن تەڤ تێ دەبوون ڕستەم لە نێڤ مەیدانە بەس گازی دکم خۆر تێندن و وندا بکن هەرچی کۆچوو ئێن وەک جەگەر خوین کاژک و ئەو رێبەرێ خۆرتانە بەس